سرمان سلاوت لبرت و جشن پیروز بید با شوی کی گشتی جشن لکرکوک چون برای واچت و با شوی کی گشتی مراسم مکانی جشن کرکوک مامو بگذار و فرمو بله سلاو لتو سلاو لبنرانی که نیم جشنی توش پیروز به جشنی بینرانی که نیمش پیروز به من سال بازار شورجام که ایره تایبت با فروشتنی آجل و حیوانات و شتی و بکار و قربانی بکرده لاروژانی جشنه بازارەکە لێرە گەرمێکی پێوە دیارە هاوڵاتیان زیاد ئەوانی کە لە ڕۆژانی پێ جەژنە قوربانیان نەکڕیوە دێن لێرە قوربانی ئەکڕن و پاشان ئەیبەنەوە لە ماڵەوە سەرێبڕن یاخود ئەلەم لاوە لێرەوە قەسابەکان لەم لاوە لەم سەرەوە نەگەکە میرەمانەکەم هاوکار بێ قەسابەکان لێوانەوەن ئەوان سەرێبڕن ئەوە ئەگەر ئەو کەسی کە داوا بکات لێرە سەری ببڕێت نەیباتە ماڵەوە فرۆشیارانم لایە کە لێرە تایبەتە بە فرۆشتنی مەڕوو قوربانی ئەم کاتت باش ئەگە بیت ئێرە کاکەوە لە سەعاتەوە لێرەن بازار چۆنە؟ سلام علیکم پێشەکی بە خێراتنتانەکەم و پیرۆزبایی لە ئەبوو مسلمانانەکەم بە بۆنیاتنی جەژنی قوربانی پیرۆز ڕاستی ئەمە شاعرێکە لە شاعیرەکانی خۆی تەبارەتە عالا کە بۆ مانیدا ناوە ئەمە بینێکی زۆر پیرۆزە کە ئێمە یەکەین قوربانیکردنەکە لە سەرەم و مسلمانێکە کە توانایە بێت لەسەرەتی بەڵێ وەک ئێمە لە سەعات وڵای لە دوای نوێژی بیانی و تەخربێن لێرەین چاڕووی نوێژی جەژن نەکرێت کە دوای جەژن نوێژی جەژن دەست پێ ئەکەم شاعرە دەست پێ ئەکا ئەدەر خەڵکان ئەوەی کە بە گوێرەی توانای خۆی بە گوێرەی و پێویست و توانای کە لە گرفانی خۆی ئایەتی ئێتە دێت حیوانی ئاژەڵێکە کرێ و سەرێ بڕێ ئێمەش لێرە پێفرۆشین بۆی سەرە بڕین باشە ئێوە لێرە کە لێرە داتانەوە ئەم قوربانیانە جیاوازی نرخەکانی هەیە لەگەڵ قوربانیەکانی مەدان ئەو ئاژەڵانی کە لە مەدانان لە ڕۆژانی پێش نا بە باوەڕ ناکەم فەرخێکی ئۆتۆیە بێ تامان بەڵێ من مەصرفی زیاد دێتە سەری نا بڵین سەد لە سەد هەروەک بازارە بەڵام فەرقێکی ئۆتۆی نابێ هەر تەقریبن شتان و بابەتان نابێت بەڵێ ئەمە تەواوی زانیارەکان بوو لەسەر قوربانی لە شاری کەرکووک دیارە هاوڵاتیانی شاری کەرکووک لە ئێستا بە دوا خەریکە ئێوە شاش دەرسنە دەرەوە دەچن بۆ سەر بەڵێ سەرمە سەباح سپاس کە لە کەرکووکەوە لەگەڵ